بله با لارا باشتر بو ایو بو بینرانی کنن اصل من لانجمنی پارسگای سلیمانیم امروز ما رگلا عریزانو سکانی بردم دایری مرور هاتونه تا ایرا بو انجمنی پارسگای سلیمانی و کو خوان دلن که اوان رگی کار کردنی هم پینا درد لشوی نکانی خوان و نه هلن کار کن اوان لیرا کمک پیش اصل لگل جگری سرو که انجمنی پارسگای سلیمانی دا لکو بونه و دابونه و راس بردو دا و کاریکانی خوان گان دا جگری سرو که انجمنی پارسگای سلیمانی من دچ ملای خوان دمید لزاری خوان نو گبیستی او بین زاین بوچی رگی کار کردنی هم پین ادرس لاو لبت اگر پیمم لی ایو امرو حکاری هاتن تان چی بو بو انجمنی پارسگای سلیمانی ایما 21 سکالا نوسین اجازه رسمی من هی لا محکمه ولا همو ریکار یاسای کار من هی هیما ایو من تیای 20 سالا اریزن سکالا نوس ایو من 5 سالا همو من قدیمین هاوکاری دایری مرورین بە ڕەزامەندی شارەوانی و بە ڕەزامەندی بەڕێوەبەرەتی هاتوچۆی سلێمانی و شەخسێک لەوێ کە خاوەنی مولکە ئێمەیان کۆکردەوە قاعەیەکیان بۆ دروستکردین بەڵام بەپاری خۆمان کە ئەو قاعەتیەک نەدرێ هەتاوەکو ئەو کاتەی شارەوانی پاری بۆ سەرفەکات ئەکرێ بە باخچەیەک یانچێ بەڵام لە خەریتەیە باخچەیانی بەڵام ئێستا چەند ڕۆژێکە هەمهەمەیە کەوتت پێشەوە مجموعی ساحە و ئەرسێ لێوانەیە بە نیمچێ نایاسایی من ناتوانم بڵێم نایاسایی لەبەرەوە علەنی بۆ نەکراوە مزایدی علەنی بۆ نەکراوە کەس ئاگادار نیە تاوگیم لە شەخسێک دراوە بە شەخسێک و کراوە بە گەراج ئەنجا و مڵکێکی لە پشت بیناکی خۆیەوە ئەو کەسێکە هاوڵاتیەکە ئەیانەوێ بە بمانکەنە ئەو قاعەیەوە بمانکن بە کرێچی نەک بە کرێچیش بمانکن بە شەریکی ئەو ئێمەش بۆ ناڕازی بووین ئێمە سکاڵەیەکمان نووسایەکمان نووسیوە بە ئیمزای 21 سکاڵا نووس گانومان تەرجەناوی پارێزگاری سلێمانی دوو ڕۆژە لەگەڵ جێگری سەرۆکی پارێزگار قسەمان کردووە لەگەڵ سەرۆکی ئەنجومەنی ئەفوو لەگەڵ جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگار قسەمان کردووە لەگەڵ سەرۆکی ئەنجومەنی پارێزگار دانیشتنمانەوە قسەمان کردووە لەگەڵ ئەنجومەنێکی پارێزگای سلێمانیکە کار و ئیشوو کارەکانی ئەو منتیقی تا سوورجە و تابڕان ئەمانە ئیشی ئەوە لەگەڵ وادانیشتی قسەمان کردووە بەڵام ئێمە پێیانوتین بڕۆنی کێشێکتان نییە ئەمە خۆمان ئەفوو بەداداچوونی بۆکەین ئیشتان بۆ ناکرێ پێچان ماڵێن کە بۆچی نایەڵن لەوێ کار بکەن لەبەر ئەوەی کە ئێمە ببین بە کرێچی ئەو هاوڵاتیە کرێچێکی شەراکەت نەکرێچی محتەرەمانە کرێچێکی شەراکەت ئەفوو قوتاب نەبووم ئێمە ئەم بەیانە چوین بۆێ بچینە سەرکارەکانمان و وەکو ڕۆژانی تر کارەکانمان بەڕێبکەین بەڵام مێزەکانمانیان هەموو فریاوتە دەرەوە گلۆپەکانیان هەموو شکانوین ناشار بووین پەنا بێنین بۆ ئەنجومەنی پارێزگادی چانەوە هاتوینێتەوە ئاسایشی تاسوجەمان لیاگەدار کردێتەوە بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانیشمان لیاگەدار کردێتەوە بۆی کە ئەم کابرایە ئەوی کرۆچی هەڵێ ناتوانێت شتێکی شەخسیشمان بەرامبەر بکات ئێوە داواکاریتان لە جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگا چی بوو ئەو ئەو چۆن وەڵامی دانا داواکاریمان لە جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگا ئەوەیە کە ئێمە شوێنێکمان بۆ دابینکەن ئێمە 20 عەریزە نووسین هاوکاری دایری مرورین شوێنێکمان بۆ دابینکەن کە تاوەکو ئیشەکی خۆمانی تاوکەین ئیتر بەکرێیە بە هەشت شوێنێک بێ بە ڕەزامەندی ئەنجومەنی پارێزگای سلێمانی بێ ئێمە کەس نتوانێت ینی شاراکەتمان لەگەڵا بکات ئێمە خۆمان جازی خۆمان هەیە و خۆمان خاوەنین بڕیاری خۆمانین دەستخۆش سپاس بۆ تۆ بەڵێ لارە من هەڵبەست دەمەویست ڕای زۆرترین لەو عریزە نووسانە لێرە وەربگرم بەڵام لەبەر کەمی کات ناتوانم وەریان بگرم ئەوان ئێستا چاوەڕوانی ئەوە دەکەن کە وەڵامێک وەربگرن لە ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆی دووبارە بگەڕێنەوە سەرکارەکان بەڵێ سپاس بۆ پەیام نێرمان شێنە عوسمان کە ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بووی